سڵاوی خوای گەورەتان لەبێت، چۆن خوێندکاران، هاوڕێیان؟ هیوادارم زۆر زۆر باش بن. لەگەڵ پشووی هاوینا چۆنن؟ پێش ئەوەی دەستکەم بە ڤیدیۆکە، پێم خۆشە لە خوارەوە لە comment ا بۆم بنووسن کە ئەم پشووی هاوینە چۆن بەڕێ ئەکەن، تا ئێستا چۆن ئەڕوا. تقریبا چەند ڕۆژێکە تەسەورەکەم لە ئیمتیحان و شت تەواو بوو بێتن، نەک ئیمتیحان نا، کارتان وەرگرت بێتەوانێ، جا چۆن بوون، دەرچوون یان نا؟ ئینجا با دەستکەین بە ڤیدیۆکەمان. لەبەر ئەوەی کە ڤیدیۆیەکم بۆ کردبووم پێشووتر، ڤیدیۆ نەبوو live بوو، با بڵێین live ێکمان کردەوانێ لەسەر ئەوەی کە چی بکەین لە پشووی هاوینە، تقریبا 2 سەعات بوو live ەکەمان. جا زۆربەتان داوەتان کردبوو کە بیکەم بە ڤیدیۆ. منیش ئەگەر بیکەم بە ڤیدیۆ، یعنی ڤیدیۆکە لەسەر ئەوە بێ چی بکەم لە پشووی هاوینە، بەخوا بە ڤیدیۆ دوان تەواو نابێ، یان ئەگەر بە ڤیدیۆکیش تەواو بێ، تەسەورەکەم خۆی با لە سەعات بۆ 2 سەعات. بۆیە وتم وا باشە کە ڤیدیۆکان بەش بەش بێ، یعنی من هەوڵێم ڤیدیۆکان هەمووی بەیەکەوە باس نەکەم کە چی بکەن لە پشووی هاوینە، بەڵکو بیکەم بە بەش بەش، هەجارو بەشێکیان دابنێم. لە ڤیدیۆی ئەمڕۆمانە تەنها و تەنها پێم خۆشە باس لە بابەتێک کەم کە زۆر زۆر گرنگە. ئێمە وەکو مرۆڤ هەمیشە پێویستمان بە بەدەستهێنانی زانست و مەعریفەتێکی زۆر زۆر هەیە بۆ ئەوەی کە لە ژیانا سەرکەوتوو بین. قسەیەکی زۆر زۆر جوان هەیە، ئەڵێ کتێب مەخوێنەرەوە بۆ ئەوەی کە پێت بڵێن کەسێکی زیرەکە، پێت بڵێن کەسێکی خوێنەوارە، پێت بڵێن کەسێکی ڕۆشنبیرە. نا، کتێب بخوێنەرەوە بۆ ئەوەی کە فێڵە لێ نەکەن. دووبارە یەکەمەوە، کتێب مەخوێنەرەوە بۆ ئەوەی کە پێت بڵێن کەسێکی زیرەکە، بەڵکو کتێب بخوێنەرەوە بۆ ئەوەی کە فێڵە لێ نەکرێت و فێڵە لێ نەکەن. ئەم قسەیە زۆر زۆر چەند ساڵێکی زۆرە ژیانی گۆڕیوم بەڕاستی. لە کۆتاییا تێگەین ئێمە کە لەسەر ئەم زەویین پێویستمان بە کۆمەڵێ یاسا هەیە لە ژیانمانە، بۆی کە ژیانمان ئاسانتر بێ، بۆی کە فێڵمان لێ نەکرێت، بۆی کە خۆشبەخت بژین، بۆی کە ئامانجدار بژین. باشە، ئەمەش وای لێکردم کە هەر شتێک هەبێ لە ژیانە بە ناوی فێربوون، من پەنای بۆ بەرم. فێربوونی زانستێکی بۆ نمونە ئیسلامیە، فێربوونی زانستێکی با بڵێین فەلەکیە، گەردوونیە، فێربوونی بابەتێکی فەلسەفیە، هەر شتێک بێ، فێربوونی بابەتێکی تری کۆمەڵایەتیە. من گرنگە ئەو شتانە بزانم، چونکە من لەناو کۆمەڵگایم، تێکەڵی کۆمەڵگە ئەبم، تێکەڵی مرۆڤ ئەبم. ئەم مرۆڤانە هەموو مرۆڤێکیان تیا، هەموو جۆرە مرۆڤێکی تایە، مرۆڤی زۆر زۆر باشی تایە، مرۆڤی زۆر زۆر خراپی تایە، مرۆڤی تایە کە هەنت هەیە، مرۆڤی تایە کە داتا ڕوخێنێ، مرۆڤی هەیە بە باشە باس دەکا، هەیە بە خراپە باس دەکا، هەیە بە بوونی زۆر زۆر دڵخۆشە، هەیە بە پێچەوانەوە، هەیە بوختانە بۆکە. هەزارەها مرۆڤ هەیە لە دەوروبەری ئێمە. ئەمانە بۆیە ئەڵێم چونکە بۆی کە لە داهاتووە ئێوە کە تەمەنێکی کەمترتان هەیە، بۆی کە شۆک نەبن کە گەورە بوون مرۆڤەکان ببینن، چونکە وەک وتم هەموو جۆرە مرۆڤێک هەیە، هەموو جۆرە مرۆڤێکە بینن. کاتێک شۆکە بن کە هیچ زانیارێکتان لەسەر مرۆڤەکان نەبێ، لەسەر کۆمەڵگا نەبێ، لەسەر گەردوون نەبێ. بەڵام کە تۆ هاتی خۆت پڕچەک کرد بە زانست و بە مەعریفەت و بە ناسینی کەسایەتیەکان، بە مامەڵەکردن لەگەڵ یاساکانی گەردوونە، ئەو کاتە کەسایەتیەکی زۆر زۆر جیاوازتر دەبێ. مرۆڤێکی ئازادتر ئەژی، مرۆڤێک کە دوور لە ترسی کۆمەڵگا بێت، دوور لە قسەی کۆمەڵگا بێت، ترسی کە کۆمەڵگا چی لەسەر بڵێ یا کۆمەڵگا چۆن باسێ بکە. کەواتە بۆ هەموو ئەمانە پێویستمان بە کۆمەڵی سەرچاوە هەیە بۆی کە خۆمان پڕچەکین بە زانست و هیچ مرۆڤێک نەتوانێت کە پەنجەمان بۆ درێژ بکا، نەتوانێت کە بە شێوەیەک لە شێوەکان قسە لەسەر کەسایەتیت بکا، بە شێوەیەک لە شێوەکان کەمەکاتەوە، بە شێوەیەک لە شێوەکان هەوڵی کەمکردنەوەی بەهات بە، بە شێوەیەک لە شێوەکان ینی وەسفێکا بە شێوەیەکی زۆر زۆر ناشرین، بۆی کە فێربین سنوور بۆ مرۆڤەکانی چواردەورمان دابنێین. کەواتە ئەمانە یاسای ژیانن کە هەمیشەش وتومە لە قوتابخانە زۆر زۆر شت فێر ناکرین و ئەمەش یەکێکە لەو شتانە کە چۆن مامەڵە لەگەڵ خەڵکا بکەین، چۆن تێکەڵی کۆمەڵگا بین، چۆن کۆمەڵێ ترس هەیە، ترسی زیایی پێ ئەڵێم من، ترسی زیایە و شەرمی زیایی پێ ئەڵێم. ئەمانە بۆمان دروست ئەبێ لە تەمەنی مناڵیەوە، کە گەورەشە بین هەر لەگەڵمانا ئەبێ، کە ئەچینە قەبرەکەشەوە لەگەڵمانا ئەبێ. دواتر بیرەکەین ئەڵێین باشە ئێمە چیمان کرد لە ژیانا، چ شتێکمان دیار بوو؟ وەڵا لەبەر خەڵک نەمکرد، لە ترسی خەڵک نەمکرد، ترسام وام پێ بڵێن، لەبەر هاوڕێکانم نەمکرد، لەبەر خزمەکانم نەمکرد، وەڵا هەمیشە لەوە ئەترسام فڵان کەس چۆن باسم بکا، لەوە ئەترسام فڵان کەس بوختانم بۆ نەکا، ئەوم بۆ نەکا. هیچ کاتێ خاوەنی بڕیاری خۆم نەبووم، هەمیشە لەژێر کاریگەری کەسەکانی چواردەورما بووم. یانی مرۆڤێک کە بەم شێوازە بێت، کەواتە ئەم مرۆڤە زیایە لەسەر زەوی. تەبعەن خۆی لە بنەڕەتا هیچ مرۆڤێک زیایە نییە، خوای گەورە ئەم مرۆڤانی هەمووی دروست کردووە، هەمووی ئەبێ ئامانجێکی هەبێ. بەڵام من بۆچی ئەڵێم زیایە؟ چونکە هەدەفەکەی خۆی نەدۆزیوەتەوە، چونکە هەموو مرۆڤێک هەدەفێکی هەیە، ئامانجێکی هەیە، بەو ئامانجەوە ئەژی و ئەمرێ. بەڵام ئەم جۆرە مرۆڤە کە هەمیشە لەبەر ترسی کۆمەڵگا و لەبەر قسەی کەسەکانی چواردەوری، هاوڕێکانی، کۆمەڵێک بابەت هەیە لەگەڵیانا باس ناکا، کۆمەڵێ بابەت هەیە نایانکا، کۆمەڵێ کاری باش هەیە نایانکا. ئەم جۆرە مرۆڤە بەڕای من ئەمەیان زیایە چکە کەسێک کە بۆ کەسێکی تر بژی لەبەر ترس بژی بۆ قسەی خەڵک بژی بۆ هاوڕێکانی بژی بۆ خزمەکانی بژی چی بڵێم پێویستەکە بگەڕێتەوە ناو خۆی خۆی بدۆزێتەوە دووبارە. جا کەواتە کە ئێمە ئەژین پێویستمان بە یاسایە لە ژیانە ئەگەر یاسا نەبێت یانی نازانم شتەکان زۆر زۆر پەرش و بڵاوە بن تۆ ئەچیتە ناو یاریەکەوە دە کەسن ئەم دە کەسە هەمووی بە جوانی یاریەکە تۆڵی باشە بۆچی ئەم کەسانە بە جوانی یاری ئەکەن بۆ دڵیان خۆشە بە یارێکە بۆ ئەیبەنەوە بۆ من ئەیدۆڕێنم تۆ یاسای یاریەکە نازانی بۆیە ئەیدۆڕێنی تۆ یاسای یاریەکە نازانی بۆیە چێژ لە ئەوەش نابینی کە ئەدۆڕێی. بەڵام هەنێ مرۆڤ هەیە یاساکان زۆر زۆر بە جوانی فێربوون یاساکانی ژیان بەڵام زۆر مرۆڤ هەیە با بڵێین با یەکەم جار باسی یاری بکەین یاساکان یاریەکە بە جوانی ئەزانن حتا کە ئەشدۆڕێن چێژی لێ ئەبینن شتەکە زۆر زۆر بە ناخۆشی ناگرن شتێکی زۆر زۆر بە قورسی نایگرن وەک ئەوەی کە کۆتایی دنیا بێ وە گەر هەر مرۆڤانە بەراوردیان کەین بە ژیانی ڕاستی دووبارە گریمان تۆ کۆمەڵە کەسە بینی زۆر زۆر دڵیان خۆشە لە ژیانە خەریکی ئامانجەکانیانن سەرکەوتن لە دوای سەرکەوتن بۆیان نیە تۆ ئەڵێی ئەمانە بە شەنس بۆیان نیە ئەمانە بۆ بۆیان نیە بۆچی بۆ من نایە؟ ئەمان تەنها یاسای یاریەکە ئەزانن یاسای یاریەکانی گەردوون ئەزانن ئەمەش واکا زۆر زۆر ئامانجدار بن لە ژیانا خەم و خەفەتیشیان هەیە بەڵام ئەزان چۆن یاری بکەن کە زانیان چۆن یاری بکەن ئەزان چۆن ئەژین کە ناخۆشیەکیان توش بوو ئەزان چۆن ڕووبەڕووی بنەوە، چۆن مامڵەی لەگەڵا بکەن، ئەزانن چۆن کێشەکانی ژیانیان بچووکتر بکەنەوە، چۆن خۆشییەکانی خۆیان گەورە بکەن، بۆ خۆشییەکانی ژیانیان zoom in کەن، بۆ ناخۆشییەکانیان zoom out کەن، ئەم جۆرە مرۆڤانە ژیرن و ئەزانن چۆن لەناو کۆمەڵگایا بژین، چۆن جێگەی خۆیان بکەنەوە. کەواتە ئەمانە ئەوە نییە بڵێ وەڵا ئەمانە بە بەختن، ئەمانە هەروا بوون، ئەمانەش کاتیان ویستووە تا یاساکانی ژیان فێر بن. کەواتە بۆچی من و تۆ فێر نەبین؟ بۆ مەبەستە زۆر زۆر کۆرس هەیە کە من بە ئۆنلاین وەرم گرتووە بەشێکیان بە ڕووبەڕوو وەرگرتووە هەموو ئەوانەتان بۆ پێشنیارەکەم بۆ ئەوانەتان کە لە ناو شاری سلێمانیان ئەتوانن لە ئەکادمیای سمارت سەردانمان بکەن ئێمە لەوێ زوو زوو سیمینارمان ئەبێت سیمینارمان ئەبێت و لە هەمان کاتیشا خولمان ئەبێت ئەکادمیای سمارت ئەکەوێتە بەرامبەر پارکی ئازادی لە ئازادی مۆڵ نهۆمی دووهەم لەوێ وەکو وتمان کۆمەڵێک کار و چالاکیمان ئەبێ هەمیشە ئەتوان سەردانمان بکەن و بینەری کار و چالاکیەکانمان بن. جا پێش هەموو شتێک یەکێک لەو کۆرسانەی کە من ئەیڵێمەوانە ان شاء اللە ئەمساڵ ئەم خولی هاوینە لە دوو شوێن خول ئەڵێمەوە یەکێکیان لە ئاکادمیای سمارت بۆ پرۆگرامی Mind Skill Math کە باسمان کردووە پێشتر ئەمەیان فێر ئەکرێن چۆن بە پەنجەکانی دەستان تەنها و تەنها بە بەکارهێنانی پەنجەکانی دەستان هەموو کردارە کۆکردنەوە لە دەرکردنەکان ئەنجام بەن واتە چەند ژمارەیەکێک بەدوای یەک بڵێین تۆ کۆی کەیتەوانێ یا لێی دەرکەی لە مێشکی خۆتا تەنها بە پشتبەستن بە خەیاڵەکانی خۆت ئێمە فێری ئەو تەکنیکانەتان ئەکەین و لە مانگی هەشتیشا ئەو کەسانی کە بەشدار بن لەگەڵمانە لەسەر خواستی خۆیان ئەتوانن بچن بۆ وڵاتی تورکیا چونکە لەوێ پێشبڕکێ ئەکرێ هەموو ساڵێک هی ئەم پرۆگرامی کە ئێستا باسی ئەکەم لەگەڵ مناڵی هەموو جیهانە تۆ پێشبڕکێیەکی لە وڵاتی چینەوەیە لە وڵاتی تورکیاوە ئەندەنوسیاوە ژمارەکانتان بۆ ئەخوێننەوانێ و ئێوەش لە مێشکی خۆتانا کۆی ئەکەنەوە یا کەمی ئەکەنەوە. تەبعەن ئیتر یەکەمی ئەو شوێنە یەکەمی پێشبڕکێ جیهانی تورکیا سەری هەموو کورد بەرز ئەکاتەوە بەڕاستی. جا ئیتر خاڵی یەکەم وەک وتم چی شتێ بوو بریتی بوو لە پرۆگرامی Mind Skill Math کە ئەتوان بەشداری بکەن و لە ئێستەوە ناو بنووسن و پەیوەندی کەن بە ژمارانەوە بۆ ناو نووسین چونکە پاش چەند ڕۆژێکی تر خولەکەمان دەست پێ ئەکا. هەم لە ئەکادیمیای سمارتەوە ئێمە وەک وتمان خولی هاوینەمان ئەبێ بۆ پرۆگرامی Mind Skill Math هەم لە قوتابخانەی خەونی ناحکومی لە شاری سلێمانی لە گردەبڕاوەکە کە قوتابخانەیەکی بنەڕەتیە دووبارە ئەتوانن ئەوانەتان ماڵتان لەو ناوە نزیکە بێن بۆ خولە هاوینەکەمان لە سەرچنار تقریبا سەرچنار و زەرگەتە ئەکات نازانم گردەبڕاوەکە لە کوێ okay ئەمە بابەتی خولی خۆم کە خۆم ئێڵێمەوانێ لەو دوو شوێنە جا هاوڕێیان هەر ئەم Mind Skill Math ە لە ئایندە ئینشاڵڵا ئێمە تەلەبەی تایبەتر وەرەگرین واتە هەم ڕووبەڕوو بێت لە شوێنێکی شاری سلێمانیا بێ کەسەکە حەز بکات تەنها خۆم و خۆی بین و بابەتەکانی فێرکەم و بە ئۆنلاینیش ئەمان بێ بۆ ئەوانەتان کە لە دەروی شاری سلێمانین و لە ڕێگەی application ی زوومەوە چیەکەم تەکنیکەکانتان فێرەکەم. ئەم پڕۆگرامە یەکێکە لەو پڕۆگرامانەی کە یادگەت بەهێز دەکات، مێشکت بەهێز دەکات و زیاتر متمانەت بە خۆت ئەبێ. هەمیشە وتومانە مرۆڤ زانست لە دوای زانست کە وەری ئەگرێ جار بە جار متمانەی بە خۆی زیاتر ئەبێ، هونەری قسەکردنی باشتر ئەبێ. بۆیە یەکێک لە پێشنیارەکانی من بۆ ئێوە کە بەڕاستی بە تایبەتی وەک وتم بۆ مناڵەکانتان یا بۆ خوشک و برا بچووکەکانتان وەرگرتنی ئەم پڕۆگرامەیە کە بەڕاستی متمانە بەخۆبوونیان زۆر زۆر زیاد ئەکات. سەرەڕای ئەوەی کە توانای یادگەیان زۆر زۆر باشە بێت و لە وانەکانی تری قوتابخانەشیانە زۆر زۆر باشە بن بە تایبەتی وانەی بیرکاری. وە هەروەها چەند کۆرسێکی تریشمان ئەبێت لە هەمان کاتا هەر لە ئەکادیمیای سمارتەوە ئەتوان پەیوەندیان پێ بکەن و زانیاری تەواو لەسەر هەموو کۆرسەکان وەربگرن یەکێک لەوانە پرۆگرامی TOT ە کە لێرە فێر ئەبیت چۆن ببیتە ڕاهێنەرێکی سەرکەوتوو بۆ ئەوانەتان کە حەزتان لە کاری ڕاهێنەریە ئەمەیان بە تایبەتی بۆ خوێندکار زۆر زۆر باشە و لە هەمان کاتیشا بۆ مامۆستا زۆر زۆر باشە و بۆ ئەوانەشی کە ئیشەکانیان لە ناو خەڵکە زیاتر کە فێربی. بە چ شێوازێ مامەڵە بکەیت. وە بەشێکی تری کۆرسەکانمان بریتیە لە پلانی ستراتیژی کە ئەمانە لەلایەن مامۆستا تریفە جەلالەوە ئەوترێتەوانێ لە ئەکادیمیای سمارتەوە وەکو وتمان. پلانی ستراتیژی بریتیە لەوەی کە چۆن پلانێک بۆ ژیانێ دائەنێی بۆ ئێستات بۆ ئایندەت بۆ پێنج ساڵی داهاتوو بۆ 10 ساڵی داهاتوو ئەتوانی سوود لەم خولە هاوینەمان وەربگری. پاشان خولێکی ترمان هەیە بۆ خاتوونی سەرمەشقە کە ئەمانە ئەتوانن لە قۆناغی زانکۆشەوە بۆ سەرەوە تەمەنێ هەرچەنێک بێت ئەتوانی بەشداری بکەیت و جامانی کە باسم کرد ئەم خولە هاوینانە لەلایەن مامۆستا تریفەوە ئەوترێتەوە تەمەنە هەرچەنێک بێت کێشە نییە. هەرچەنێک بێت باشە بەڵام تەنها خولێک نەبێت کە ئەویش نەوجەوانانی سەرمەشقە هەڵە نەبم ئەو ناوەکەیەتی ناوی خولەکە ئەمەیان تەنها بۆ کچانی خوار تەمەن 18 ساڵە و تقریبا تر 17 ساڵ 18 ساڵ لە خوار ئەونەوە کەمیان فێری کۆمەڵێک وانەی تری ژیان تەکرێت ینی بەڕاستیان جارەڵم خۆزگە کات گەڕاتەوە بەشداری بم لەو خولە بکردایە لەو تەمەنەیە چونکە زۆر زۆر شت فێرەبن خولێکی تریشمان بریتیە بێ لە ناسینی کەسایەتیەکان دووبارە لەلایەن مامۆستا تریفەوە ئەوترێتەوە ناسینی کەسایەتیەکان بەڕاستی زۆر زۆر گرنگە. چونکە فێرەبی چۆن تەعامول لەگەڵ خەڵکەکان ئەکەی بەپێی کەسایەتیەکانیان چەند جۆر کەسایەتیمان هەیە ئەگەر تۆ خاوەنی کەسایەتیەک بی چ تەبیعەتی تۆ چۆنە چ جۆرە کارێ بۆ تۆ گونجاوە لەو خولە بەتەواوەتی فێرەکرێن لەگەڵ کۆمەڵە بابەتی تری پەروەردەیی کە توان بینەری page ی کاندڵ ترێنەر بن page ەکەمان لە ئینستاگرام و لە تیک تۆکیشا لەوێ ئینشاڵڵا هەر خولێکی تازەمان هەبێت لەوێ ڕای ئەگەێنین و ئاگادارتان ئەکەینەوە و جارجاریش سیمینارمان ئەبێ بێ بەرامبەر ئەگەر بێت و دووبارە ئینستاگرامەکەتان لابێت. یانیش با بڵێین تیک تۆکەکەمان لەوێ ئاگەدارە بن ئەگەر ئینشەڵا هەر سێمینارێکمان کرد ئاگەدارتان ئەکەینەوە بۆی کە ئێوەش بەشداری بکەن بێ بەرامبەر. وە لە هەمان کاتیشا کۆرسێکمان هەیە لە ئێستایا زۆربەتان ئەزانن کۆرسی بەهێزکردنی یادگە و توانای لەبەرکردن ئەو کورسانە لە ئێستایا هەم بە ئۆنڵاین هەم بە ڕووبەڕووش بەردەستە وە لە هەمان کاتیشا لە ڕێگەی با بڵێین بە ئۆنڵاین واتە ڤیدیۆکان تۆمارکراوە لە تێلێگراما. ئەتوانین داخڵی گروپەکەی بکەین وە زائیدەن زۆر کەسی تر هەیە حەزەکا هەر خۆم بە زووم ڕاستەوخۆ لەگەڵیا بم و تەکنیکەکانی پێ بڵێم واتە ڕۆژانە خۆم ڕاهێنانی پێ بکەم ئەمەشمان هەیە کە دووبارە بۆ وەرگرتنی زانیاری پێویست لەسەر کۆرسەکانمان و شێوازی بەشداریکردن ئەتوانن سکانێکی ئەم بارکۆدە بکەن کە لەسەر شاشەکە بۆتان دائەنێم. دووبارە کورسێکی ترمان هەیە بەناوی کلیلی بەدەستهێنانی نمرەی بەرز لە پۆلی دوانزە ئەگەر بتانەوێت بەشداری بکەن لە ئێستا ئەو کورسەشمان داشکانی لەسەرە. کەواتە تۆ لە سلێمانی بی لە هەولێر بی لە هەر شوێنێک بی ئەم کۆرسانی کە پێم وتی گرنگە گرنگە بەشداری تیا بکەیت هیچ کۆرسێ زیایە نییە هەموو کۆرسێ شتێ لە ژیانی تۆیا ئەگۆڕێ هەموو کۆرسێک شتێک بۆ ژیانی تۆ ئیزافە ئەکات بۆ کەسایەتی تۆ ئیزافە ئەکات لەوانەیە ئێستا سوودی لێ نەبینی بەڵام باوەڕم پێ بکە ساڵێکی تر سوودی لێ بینی 5 ساڵی تر سوودی لێ ئەبینی 10 ساڵی تر سوودی لێ ئەبینی کۆرسم وەرگرتووە 5 ساڵ پێش ئێستا و 3 ساڵ پێش ئێستا لە ئێستا ئەنجامەکی ئەبینمەوانێ لە ئێستا سوودم لێ وەرگرتووە. ئەو کورسەشی کە ئێستا وەری ئەگرم دڵنیام ساڵێکی تر ئیسفادەی لێکەم زیاتر دڵنیام 5 ساڵی تر دەقات و سەقات زیاتر من ئیسفادەی لێکەم وەک لە ئێستام. کەواتە لە کۆتاییا هیچ شتێک وەکو زانست نییە. لە مناڵیەوە ڕاستیان پێ وتوین کەوتویانە زانست چەکێکە. بەڕاستی وایە. کەواتە کە تۆ چەکەکەت پێ بوو ئەزانی چۆن بەکاری بێنی لە کات و شوێنی گونجاوە. چونکە ئەو کاتە هیچ مرۆڤێ نە ئەتوانێت غەدرێ لێ بکا نە ئەتوانێت سوکاتی بەرامبەر بکە نە ئەتوانێت بەکەم سێرێ بکە. مرۆڤ کە زانستی زۆر بوو مرۆڤەکانی تر زۆر زۆر پێویستیان پێ بەو کەسە. بەڵام کە تۆ زانستێ نەبوو کە من زانستم نەبوو من پێویستم بە کەسەکانی تر ئەبێ. بۆیە با بە شێوازێ نەژین هەمیشە خۆمان پێویستمان بە خەڵک بێ. ئەگەر بتەوێ کەسایەتیەکی زۆر زۆر بەهێزێ هەبێ ئەبێ زانستێکی زۆرێ پێ بێ ئەمەش واکە کە هەمیشە خەڵک حەز بکا قسەو لەگەڵا بکا خەڵک حەز بکا نزیک بێتەوە لێت خەڵک حەز بکا گفتوگۆ لەگەڵا بکا خەڵک حەز بکا شتێ لێ فێر بێ بەڵام کە زانستێ نەبوو کە زانستم نەبوو پێچەوانەکەی ئەبێت خەڵک حەز ناکا لەگەڵما بێ من حەزەکەم لەگەڵیانا بم خەڵک حەز ناکات لەگەڵما بچێتە دەرەوە من حەزەکەم لەگەڵیانا بچمە دەرەوە ئەمەش واکا کەسایەتیەکی بەهێزم نەبێت وەک کەسێکی متمانە بەخۆبوو دەرنەکەوم هەمیشە وەک کەسێ دەرکەوم کە پێویستم بە کەسەکانی ترە دووبارە کۆرسەکانی کەوتم بە ئۆنڵاین وەری ئەگری ڕووبەڕوو وەری ئەگری لای ئێمە وەری ئەگری لای کەسێکی تر وەری ئەگری لە هەر شارێکی لە هەر شارۆچکەیەکی وەری گرە ئەم قسەی لە من وەربگرن مەڵێ ئەم هاوینە چی بکەم زۆر شت هەیە کە تۆ بیکەی زۆر شت هەیە داهاتوو چاوەڕێی ئێستاکە ئەگە دەمی هەبوایە ئەیوت و ئەو خوا دامەنیشە لە ماڵەوە شتێ بکە شتێ فێر بە زانستێ فێر بە بە مۆبایلەکەی دەستێ هەر حەز ناکەی بچیتە دەرەوە. ئێستاش هاتینە کۆتایی ڤیدیۆکەمان لە کۆتاییشا بۆ دەستکەوتنی سەرجەم بابەتەکانی سەر مێزی خوێندن بابەتی مێز و کورسی و قرتاسیە و سەرجەم بابەتەکانی ترمان ئەتوان join ی گروپەکەمان بە لە تەلەگرام بە ناوی کاندڵ ستەیشنەری یانیش سەردانی وێبسایتەکەمان بکەن یانیش سەردانی page ەکانی ترمان بکەن. ئێستاش هاتینە کۆتایی ڤیدیۆکەمان هەتا ڤیدیۆی ئایندە بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ بێت.